غەم و دەردی زەمانە بە جارێک پیری کردم، غەم و دەردی زەمانە بە جارێک پیری کردم، هەموو دووریەکەی تۆیا دین و تاقەتی بردم، ئاخی بەنسیبم لە بووی لێو ئاڵی گردن سەردم، بێبەهانە لێم زیری نازارەی شۆخ و شەنگم، دەرەکی نەرمێنایە مەمەی بگرم بە چەنگم، مەمکی بگرم بە چەنگم. ئای لەو کراسە گوڵ هەرمەیە، هەر قابیل بە نەرمەیە، دەوای دەردم نەرمەیە، ئەی فەضڵی بە دووزەیە، باغێکم بنیاد داوە دەنکە دەنکەی ترێیە، دە پێم بڵێ سامە گیان شازی ئەو لێرە شێیە، هەڵمە جوانت کە سوورکە مادەم گەعدەی گۆلێیە، عەبدوڵڵا کەمال خۆشناو مەشهوری هەولێرەیە، بۆ مام کەمال خۆشناوی ئومێدی زۆرم پێیە، ئومێدی زۆرم پێیە. من لادە پەرچەمی ڕەشت عەیبە ئەو ڕووگرتنە، لادە پەرچەمی ڕەشت عەیبە ئەو ڕووگرتنە، بۆ سەرداری مامولی بەیسۆنە ئەوتنە، بە سڵامەتێ گۆلەیە گەورە و سەروەری منە، بەم خۆش بێ سامەی ڕابی لە مێژە دۆستی منە، بەم خۆش بێ سامەی ڕابی لە مێژە دۆستی منە، گۆلەی کەمال خۆشناوی بەیسۆنە ئەوتنە، هاتم بە ناوی قازی بەخوای کەرداکردنە. ئای شیرنی وە دەڵێی نەباتی، خۆ دەڵێی ئاوی حەیاتی، ئەو کچە بووە دڵدارم ئەوەڵ ناسیم لە ساتی، دەیگۆ گەرسە و نەبم تۆ ئامازن زیباتی، هەولێرت لەسەر جێڕم شعریم نانە و قەڵاتی، خوددا بۆ خۆی دەزانێ هەڵەکە لە دێهاتی، دەڕوە خۆی دەلەنجێنێ وەک ماستی سووادواتی، شەقەی دێرم لە کۆڵمان وەک دەماچەی کڕواتی، با لەسەر تۆ زیندامم لای پارتی دیموکراتی، هەمزەی کەمال خۆشناوی بیبینم بە قەپاتی، بۆ خۆشەوی چیوەی بە خۆم دەمرم لە باتی، پایەدار بێ شێخ دەرواز سەرسەرین زیباتی، بۆ ماڵێ مام کەمالی بۆ سیداد و سیڕاتی، بۆ سیداد و سیڕاتی. ئەی ببرینانم دەرمانی نامەوێ زیندەگانی، هەزارم بۆ خۆم دەڵێم خۆزگەم بە ئاوێکانی، ئەگەر یارم هەڵدەسا سوبعەی ناڵم بەیانی، هیلەی چاوێکمدایە دانیشتوو لە سەکانی، بەو پەنجە نەرم و جوانەی دەی هاویشتە چاوانی، دەبرم لەوێ ژر نابێ هەلە بەر شلکی و نەرمیانی، بە سەڵامەتێ تۆڵایە باێ لە بەوە تۆفانی، وەربن لەو کوڕ و بابا بە سەڵامەتێ سامانی، بەندەی دە خدمەتدایە هەتا سوبعەی بەیانی، مخلیسی کاک هونەرم دای بە سەفا نازانی، ئەو برای کاکێرشە و نەکێشن پەشیمانی، نەکێشن پەشیمانی. ئای یارم شیژی شاریە و من کوڕی لێهاتیمەم، عەشقی دووساوی بەعزی و سەرکوڵمەی نەباتیمەم، دەست هەڵناگرم لە باڵای هەتا لە حەیاتیمەم، لەو خودایم داوایە هەڵاڵم بێ فاتیمەم، تازە تا ڕۆژێ نەمرم دایمە باواتیمەم، ئەوەندەی غەم پێداوم لەگەڵ غەم ڕاتیمەم، لە سایەی چاوی یارم تووشی سەدا فاتیمەم، لەبەر ئەو کە گۆلێی لە بۆ ئێرە هاتیمەم، بۆ ڕێبەز کۆڕەشی قەت ناڵم لێ قاتیمەم، بسووشی ئەو سامانم هەتا لە حەیاتیمەم، بسووشی ئەو خۆشەوێم هەتا لە حەیاتیمەم. بێڕی یەردا عیارە لە نێو لیرە دۆڵارە، بە گۆشەی چاوە جوانە چۆتت لێ کردمە پارە، ئاوەدام بێ بالیسان وەت بێ ئەو شێخ ستارە، مخلیسی کاک فریادم هەفتەکەم لەو نەوارە، بە خۆشە شێخ فەرهادی بەندە هەر ئینتیزارە، بەندەی دە خدمەتدایە بۆ سوبحەی ئێوارە، مخلیسی یا شێخیمە زەفتەکەم لەو نەوارە، ماڵە کەمال خۆشناوی بەرزن بە بنەماڵە، کوڕی خارەوەلی خۆش بێ ئەو کاک سەردارە، خۆش بێ ئەو کاک سەردارە. ئای سەر تۆفا لە هەولێرێ دەوای دەردەکەم خازان، خۆشم دەوێی بەدڵ ژێ ساتێ تۆ ناسی لەیاد، هێندە شەیدای یەکدینە بووینە شیرین و فەرات، هەرچی لە کەیف و سەفەر منیش دڵتەنگ و ناشاد، خودایە هەر تۆ گەورەی هەر تۆم نێتن لە هیمداد، هەتا ئەو کچە بۆم نەبی لە ژیان ناگەم بایە مراد، لەسەر سینجی دەخەوم هەر وەک بۆ شەک و لباد، خوانەکە بۆ من نەبی دەبمە عەشاش و موحتال، هەر پایەدار بێ هەمزە خوایە بگای بایە مراد، بۆ شێخ عەلی خۆش ناوی قەت قەتم ناچێ لە یاد دووبارە بۆ بیلالی دووربی لە فتنە و فەساد ماڵێ کەمال خۆش ناوی شاد بن عەبدوڵڵا و سیداد شاد بن سیڕات و سیداد. ئەی دەردت لە گیانم سازایم بە منی داوە بەرکوژان گشت قەڵای بە قوربانێ لەگەڵ مەمم شێخەکان هەر مەیدەن هێوان دیران ماندوو نەبی دەستگیران ئاو لە مەمکانی نادا لەبەر سێبەری داران پێم خوێنداوێ زانت بم قەولت داوە بە چەندان خۆش من تۆڵا تۆفان مخلیسی تۆم کاک سامان ماڵە کەمال خۆشناوی ئەو شەو لێ بوومە میوان بە سڵامەت تێگۆلەیە بۆی دڵم یەک دوو بەندان پایەدار بێت ئیشەڵڵا عەرزی دەکەم دوو بەندان مادام هەڵۆ ناردی گوڕ و دەبین بە قورئان بەندای دە خدمەتدایە بۆی دڵم یەک دوو بەندان یاڕەبی لێ بەزیادێم بەم خۆش بن ماڵە بەرزان بەم خۆش بن ماڵە بەرزان. لە دوای دەردم شلێرە و کوردێ ماڵ لە هەولێرە و باتن مانگ و ئەستێرە غەریبم بێدایە و بە ماسێکم دەیتێ خێرا پرسی شێخ و مەلام کرد چاوڕەش ماسی تو خێرا لە خۆشی ئەو گۆلێ ئەو شۆ مێوانم لێرە هەڵۆی کەمال خۆشناوی پێ و قەدەمی بە خێرا بۆ شوانە گەرۆتەی بۆی دەڵێم ئەم چەند لێرە شاڵا و کەمال خۆشناو هەر وەکو بابی شێرە هەر پایەدار بێ محەمەد دەڵێ تۆنی بلێرە محەمەد کەمال خۆشناو لەو بەندەی ژێر ڕادێرە شادی کاک عەبدوڵڵایە گوتنەکەم سەرە و خێرە بۆ سامەی ڕابیە ئەڵڵایە دەڵێ شێرە ئەڵڵایە دەڵێ شێرە. بەی خۆزگا لە دارەی دنیا ئەو کیژە یارم بایە دڵداری دیم نەدەکرد تا ماوم لە دنیایە تەوبەکی بە دڵم دەکرد وەک سۆزڵی خایە ئێستا خودا بمداتێ مەرامی دڵم وایە مادام کە بڵێ مەدڕەشە هەی لازیم دەڵێم وایە من بەندەی شێخ ئارازیم ئەو ئارامەش لە دوایە خدمەتکارم بەندەیم سامۆ دەستوری دایە بم خۆش بن ماڵە ڕابی مەشهورن لە دنیایە بۆ ئارام و ئارازی نەناڵن لە دنیایە نەناڵن لە دنیایە. ئای سەردەشت و سەقز و بانەم بە چاوێکت هەرزانەم هەڵاتن حەوتەوانەم کەم بەرەی تەڵای بەستێ لەگە کراسی شێخانەم یاخوا عەمرم نەمێنێ بۆ زولفەی نەبمەشانەم لە تەواوی بەدەنی فەقەت چاویم پێ جوانەم بۆ کاک ستار شیرەیە ئەو شۆ لێرە میوانە بیلال کەمال خۆشنام ئەو بەندەمە و هالانە سامەی ڕاوی دەدوێنم لەگەڵ من شان بە شانە تۆڵەی پایەداروێ دۆستی من کاک تۆفانە بۆ تۆڵە و بۆ تۆفانی لە یەک نەبن برانە گۆلێ کەمال خۆشناوی بەوی دەڵێم چاومانە شادی کاک خۆشەوی دەڵێ ئەمنی وەلانە عەبدوڵڵا کەمال خۆشناو دەڵێ ئاغا و سوڵتانە حەمزەی کەمال خۆشناوی قەت ناینەم بە بێگانە شاڵاو کەمال خۆشناو ئەو بەندەمە و هالانە شادیم لازم سیدادی بەتوانایە بەتوانە هەڵمە جوانم تەسویرکە شازی کامیرە وانە شازی کامیرە وانە. شازی کامیرە وانە پێی دەڵێم لەو بەندانە دەمرم دەردم گرانە ئەژم لە زەنگە سەری مریم لە خۆشناوانە دڵ لە چاوەکت دێشێ ئاڵا دووربێ لێتانە ئەدڵەی مشێت دوانە یەکێ پیر یەکێ گیانە ئەبرۆی یار دەڵێ تێرە و ئەبرۆی ماڵی کەوانە گرتم گۆزەم پێدانە هیچ تەگوارە جۆلانە شادی کاک عەبدوڵڵایە خۆش بن ئەو خۆشناوانە خۆش بن ئەو کوڕ و بابە بە خۆشێ کاک سوڵتانە پێشکەش بە کاک سوڵتانە. ئای مەڕاتەوە بەرەو دێ خێڵاتەوە لە شوێستان زامەگەر لەو مشتەی لە ڕۆحدارم لەسەر دەستان قاچاغم مەکە لە دەست وەک تریاشی تورکستان هەر ئەوەندەم لێ بگەڕێ مەمکن بگرم بەدەستان کەشاوەرزی مەرزم کرد لە خەتی ئەفغانستان با لەسەر تۆ بژیرم لە کۆمیتە شارستان هەرزانە بەس چاوێکت بێوران و باوێ و نوستان بۆ گۆلێ و بۆ خۆشەوی بە شوێری چاوی پەستان عەبدوڵڵا لێرەبی هیچم نابێ نقوستان شادی کاک دلاوەریا دەیڵێم بەبێ ڕاوەستان لە خۆشی ئەو بیلالەی چەپڵەی لێدەن بەدەستان بۆ ماڵێ عەوڵا تورگەی مەشهورن لە کوردستان مەشهورن لە کوردستان. لە گیانم زێنێ تاسە خۆ دەلەنگێنێ بەناساوان هەڵدێنێ لەم زیزە نام دەبێنێ دەچم دەچمە کەلێنێ بەخاتێ چاوێ یارم بەخاتێ چاوێ یارم تازم بە کۆڵا دوێنێ بۆ ئەمە. بەلۆنی بالم بەجێ نەمێنێ مخلیسی کاکێرشم دەبنەوە زەردەی دێنێ بۆ هێمن بەریتانی دەبنەوە زەردەی دێنێ بڵێ سافەی شەریفی سەلامی دەگەیەنێ خدمەتکارم بەندەیم ئەو سێبرایم بمێنێ مخلیسی کاکێرشم بالم بەجێ نەمێنێ لە پێغەمبەرم تەڵەب خوا لە داکیان نەستێنێ بۆ ماڵە حەوڵا تورگەی بۆ شێریش دانایێنێ بۆ شێریش دانایێنێ. هەری دەڵێ بلوورە سینجی دەڵێ ماپوورە دەوای دەردم سنوورە لێ جوانە ئەو بەرمورە هەمووی لە تاو بەکسەیە دڵ لە سووتێوە کوورە بۆنی ئەناسەی خۆشە دەڵێ عەتری بخوورە دەڵێ مەیاری ساومەز لە تۆ جوانە تەنوورە هێندە بەناز و مەکر بەلامدا ڕامەبوورە بۆ ئەحمەد و ونسیە پشتم مەنگ و ئەستوورە سەعمە دەستووری دایە لا نعلم لەو دەستوورە پایەدار بی عەبدوڵڵا دەزانی سیم مەنزوورە کاکێرش لێت بەزیاد بێ بۆت هەناردم ئەو سوورە بۆت هەناردم ئەو سوورە. أنا مريم سندري ترجع عالم يدبري دنا يا ربي باب زررك لو زلبيك وري رانية تسرد جرم منطقي خل خدري الشد بكاب يونسي ديعلم ببيغمبري بندي دخل مدايا بوكر ما منوري بوكر ما منوري. الأرض لجعلم فري فرنجي سومي قادري زلفي كردن خنزري صيزادي لبوكاني أولادي بيغمبري فايدار بخوشوي نوبي گەیشتە سەری خدا لە چەند نەستێنی بۆ هێمن و هونەری بۆ هێمن و هونەریە بژین بە بەختاوەری شاد بێ عەمە ئەڤەلۆن دانیشتوم بەرامبەری هەر پایەدار بێ سوڵتان بەخۆم دەبمە نۆکەری بۆ ماڵی عەوڵا تورگەی بژین بە بەختاوەری بژین بە بەختاوەری.